بەناوی خوای گەورە و میهرەبان کوردستانیانی خۆشەویست داواتان لێ دەکەم مەترسی پەتای ئەم ڤایرۆسە زۆر بە جدی وەربگرن بۆ ئەوەی ژیانی خۆتان و ئازیزەکانتان و هەموو خەڵکی کوردستان سەلامەت بێت داواکارم لێتان کە پابەندی ڕێنمایەکانی وەزارەتی تەندروستی و وەزارەتی ناوخۆ بن ئەو بەڕێزانە لە پزیشک و فەرمانبەر و پۆلیس و ئاسایش و هەموو ئەوانەی لە خەتی پێشەوەن و خزمەت دەکەن بۆ ئەوەی ئێوە سەلامەت بن داواکارم لێتان ئێوەش هاوکاریان بکەن. حکومەتی هەرێم چەندین ڕێکاری گرتووتە بەر لە خاڵە سنوورییەکان و لە ناو خودی کوردستانیش بۆ ئەوەی ئێوە زیاتر پارێزراو بن. قەدەغەی هاتوچۆ تا یەکی چوار درێژکراوەتەوە. داواکارم لێتان لە ماڵەکانتان بمێننەوە و پەیوەندییەکانتان سنووردار بکەن. تکاتان لێدەکەم سەرپێچی ئەو ڕێنمایانە نەکەن، چونکە نەک تەنیا ژیانی خۆتان، ژیانی هەموو ئازیزان و خەڵکی کوردستانیش دەخەنە مەترسییەوە. هیوادارم بەیەکەوە بتوانین ڕووبەڕووی ئەم پەتایە بوەستینەوە و نەیەڵین بڵاو ببێتەوە. هاوکاری ئێوە و پشتیوانی ئێوە دەتوانێت ڕێگە لە بڵاوبوونەوەی ئەم پەتایە بگرێت. پشت بە خوا و هەموومان بەیەکەوە دەتوانین ڕووبەڕووی ئەم پەتایە ببینەوە. هیوادارم هەمووتان سەلامەت بن و کوردستانیش سەلامەت بێت.